Hi friends, I'm Habash. I'm back with another lesson. Welcome to lesson 20. In this lesson, we are going to study some collocations that related to weather. سڵاوم کاتان باش من ئابەشم بەخێر بێن بۆ وانەی 20 ئەمانە تایبەتە بە چەند بە وشەی بێکەوەهاتوو دەربارەی کەش و هەوا. هیوادارم تا کۆتایی بەردەوام بن لە سەیرکردنێمانە بۆی ئەو شە بێکەوەهاتوانە فێر بن. Do you want to know if it will be sunny or rainy next weekend? Then you should check the weather forecast. That's the prediction of the weather in the near future. دەتەوێت بزانی پشووی هەفتەی داهاتوو خۆرەتاو دەبێ یان باراناوی، ئەوە ئەگەر بتەوێت بزانێ بۆم کامیان دەبێت سەیری کەش و هەوا بکەی، پێشبینی کەشەوە. weather forecast پێشبینی کەش و هەوا بکەی. That's the prediction of the weather in the near future کە پێشبینی کەشەوە دەکات لە نزیکتری ماوەدا، چەند ڕۆژی داهاتوو. weather forecast پێشبینی کەش و هەوا. If the forecast says the sun will be shining brightly with clear skies, no clouds in the sky and high temperatures. ئەگەر پێشبینی کەشەوەکە کوتی خۆر بە دەرەوە دەبێ، خۆر دەدرەوشێتەوە. The sun will be shining brightly with clear skies لەگەڵ ئاسمانی ساماڵ کە هیچ هەوری پێوە نییە. at high temperatures لەگەڵ پلەی گەرمی بەرز. Then it's a good day to go to the beach. اینجا ئەمە کاتی ڕۆژێکی خۆشە بۆی بچێ دەم دەریا، دەم کەنار دەریا. and bask in the sunshine or soak up the sunshine. That these expressions mean to enjoy the sun's heat and light. Bask in the sunshine, soak up the sunshine. ئەم دوانە، ئەم دوو شێبێکەوە هاتوانە، ئەم دوو دەربڕینانە یانی چیە بەردەم خۆر، خۆ بدەیتە بەرخۆر، ڕاکشەی بۆی چێژی لێوەرگری لەو خۆر و ڕووناکی بە دەرەوەیە. The sun will be shining brightly خۆر بە دەدرەوشێتەوە، خۆرەتاو دەبێ. clear skies ئاسمانی ساماڵ. high temperatures پلەی گەرمی بەرز. bask in the sunshine, soak up the sunshine. ئەم دوانەواتای چی خۆر بدەیتە بەرخۆر، سوور لەو خۆرە وەربیری کە بە دەرەوەیە بۆ ڤیتامین دی وەمانە. However, if the forecast says it will be oppressively hot, scorching hot, or swelteringly hot, then you might want to stay inside and turn up the air conditioning. Another common phrase is hot and humid. That means hot with a lot of water in the air, so you will sweat a lot. هەرچەندە ڕەنگە کەشوهەواکە پێشبینی کەشوهەواکە بڵێن ڕۆژەکەی زۆر گەرم دەبێ. oppressively hot, scorching hot, swelteringly hot. ئەم سیانەیانی چی ڕۆژەکەی زۆر گەرم دەبێت، تۆش لە ماڵەوە دەمێنیتەوە یانەوە تا سپلیت پێ دەکەی یان پاکە یان موبەڕیدا. air conditioning فرێزێشکەمانەیە دەربڕینێشکە hot and humid. ئەمەیان یانی چی کەشوهەواکەی گەرم و شێدارە، وا لێ دەکات تۆ ئارەقە زۆر بکەیتەوە. so you will sweat a lot. sweat واتە چی ئارەقەکردن. oppressively hot, scorching hot, swelteringly hot. ئەم سانەیانی چی ڕۆژەکەی زۆر زۆر گەرمە. hot and humid ڕۆژەکەی گەرمە و شێدارە، وا لێ دەکات ئارەقە زۆر بکەی. The weather forecast might say it will be partly cloudy
the sky partially covered by clouds. پێشبینی کەشواوەکە ڕەنگە بڵێ چی نیمچە هەور بێ partly cloudy نیمچە هەور. Another way to say this is that there are scattered clouds, just a few clouds. وهو ڕێگایەکی تریش بۆ گوتنی ئەمە ئەسەمە partly cloudy ئەمە نیمچە هەور بێ و ڕێگایەکی تریشەیەکەوا بڵێن scattered clouds کە ئەمیشانە چی just a few clouds کە چەند هەورێک بە ئاسمانەوەیە. If there are heavy clouds ئەگەر ئاسمان هەوری چڕی پێوەیە زۆر هەوراویە هەوری چڕە then you won't be able to see the sun at all. کە ئاسمان بە هەور داپۆشا هەورێکی چڕی پێوەتەوە کاتە ناتوانانی خۆر ببینی خۆر بە دەر ناکەوێت خۆر هەڵنایەت. And if there are storm clouds ئەگەر storm clouds یعنی چی هەوری ڕەش storm clouds هەوری ڕەش then it will probably rain very soon. ئەگەر هەوری ڕەشی پێوە بۆ ئەو کاتە یانی چی باران دەبارێت بە زووی باران دەبارێت. One way to express this is to say it looks like rain. ڕێگایەکی تر بۆ گوتنی ئەم دەربڕینە storm clouds کە خەریکە هەوری ڕەشە وردۆ دەباران دەبارێت بە زووی باران دەست دەکات بەبارین it looks like rain واتە چی باران دەبارێت. partly cloudy واتە نیمچە هەور scattered clouds ئەمەشان هەر هەوری کەمی بە ئاسمانەوەیە نیمچە هەور تقریبان. heavy clouds هەوری چڕ storm clouds واتە هەوری ڕەشی پێوەیە هەوری باران. it looks like rain بەم نزیکانە باران دەبارێت بە زووی دەست دەکات بە باران بارین. We can have light rain, little rain or heavy rain, lots of rain, intense rain. هەندێک جار ڕەنگە وا بێت light rain باران کەم ببارێ بارانی کەم or heavy rain بارانی زۆر بەخور. And if the rain gets really intense we can describe it as torrential rain. ئەگەر بێت و بارانەکە ئەوەندە بەهێز و بە چڕ بێت بەخور ببارێ ئێمە دەتوانین بەم دۆخە بڵێن چی torrential rain واتە چی بارانی بەچڕ. If the rain continues without stopping then we call it continuous rain or constant rain. ئەگەر باران هەر بەردەوام بێت لەسەر بارین بەم دۆخە دەڵێن چی بە ئینگلیزی continuous rain باران هەر بەردەوامە یانەوەتە or constant rain ئەم دوانە هەردووکیان واتە باران بەردەوامە باران بەردەوام دەبارێ هەر بەردەوامە باران بارین. or if it's the type of rain that starts and stops various times throughout the day. ئەگەر ڕۆژانە چەند کاتێ باران دەبارێت و دوای خۆشی دەکاتەوە لە ڕۆژەکەدا it's called intermittent rain or scattered showers. ئەگەر باران دەبارێت ماوەماوە باران دەبارێت و دوای خۆشی دەکاتەوە بەم دۆخە بە ئینگلیزی چی پێ دەڵێن intermittent rain or scattered showers واتە باران ماوەماوە دەبارێت و خۆشی دەکاتەوە. When it stops raining you can say the rain let up. کاتێ باران خۆشی دەکات و تەواو کۆتایی دێ هیچکە نابارێ بەم دۆخە دەڵێن چی the rain let up باران تەواو بوو باران خۆشی کردەوە. light rain بارانی کەم heavy rain بارانی چڕ torrential rain واتە بارانی چڕ بارانی بەخور دەبارێ. continuous rain or constant rain باران هەر بەردەوامە دەبارێت بەبێ پچڕان بەبێ هیچ خۆشیکردنەوەیەک.
intermittent rain or scattered showers واتە باران ماوە ماوە دەبارێت و خۆشی دەکاتەوە. The rain let up کاتێ باران خۆشی دەکاتەوە هیچی تر نابارێت پێی دەڵێن چی The rain let up باران خۆشی کردەوە کۆتایی هات. Rain is usually accompanied by wind which can be light winds or slight winds. باران عادەتەن بای لەگەڵە بە باوە دەبارێ ئیدی ئەم بایەشیانەوە تا سووکە light winds slight winds بای سووک ئەوەندە بەهێز نییە or high winds strong winds واتە بای بەهێز بەقوت high winds strong winds. If the wind is especially strong and violent you can say fierce winds or gale-force winds. کاتێ بایەکە بەهێز و بەقوتە تونند و جیژاوێشتی بێکداردا و لەگەڵ خۆی دەبا و دار و جەختی دەشێنێتەوە زەرەر دەدا ئەم جۆرە بایە چی پێ دەڵێن ئەم ڕۆژە بایە fierce winds or gale-force winds. This last expression is usually used for winds at the level of a hurricane. ئەم دوو جۆرە بایە کاتێککە هاریکەینە تۆفان و زریانێکە بەم جۆرە ڕەشەبایە لەو بارودۆخەدا پێی دەڵێن چی fierce winds gale-force winds. When the wind is increasing in intensity we say the wind is picking up. کاتێ بایەکە تا بێست و بەقوتە دەبێ پێی دەڵێن چی the wind is picking up کاتێ بایەکە بەهێز و بەقوت دەبێ تا بێ بەقوتە دەبێ. And when it is decreasing in intensity we say the wind is dying down. کاتێ بایەکە وجودا ئەو هێز و قوتی نامێنێ کەم دەبێتەوە پێی دەڵێن چی the wind is dying down بایەکە کەم دەبێتەوە وجودا خەریکە کب بێتەوە کۆتایی پێبێ. dying down die down ئەمە فرێزاڵێ بەواتە کەمتر ببێتەوە. light winds slight winds واتە بای بێهێز سووکە با. high winds strong winds بای بەقوت بەهێز. high strong winds ئەمە دووبارە بۆتەوە لە جێەوە fierce winds gale-force winds ئەم دوانەیانی چی بای بەهێز و بەقوت کاتێکە تون و تژاوی و شتی لەگەڵ خۆیڵ دەگرێ و زەرەر و زیان دەدا لە کاتی تۆفان و زریاندا. The wind is picking up کاتێ بایەکە تا بێ بەقوتر و بەهێزتر دەبێ. The wind is dying down کاتێ بایەکە ودودا کب دەبێتەوە کەم دەبێتەوە ئەوەندە بەقوت نامێنێ. Sometimes we describe the wind with an adjective that emphasizes the cold such as a biting wind or an icy wind. ئێمە هەندێجار دەتوانین بایەکە کاتێککە سارد دەبێ سیان ساردە بۆ تعبیرکردن لە بای سارد پێی دەڵێن چی a biting wind or an icy wind. ئەم دوانەوەتای چی بای سارد و تەزێنەرە. Finally, a sudden instance of wind can be called a blast of wind or a gust of wind. By بەهێز و بەقوتی پێ دەڵێن blast of wind gust of wind. A biting wind an icy wind by start. Blast of wind gust of wind by بەهێز بەقوت. Snow like rain can be light or heavy. بەفریش وەکو باران دەکرێ بەهێز بێت یانەوەتە سووک ببێ کەم ببارێ. Light snow can also be called snow flurries. کاتێککە بەفری کەم دەبارێت دەتوانین پێ بڵێن چی snow flurries بەفری کەم دەبارێ بەفر بەکەمی دەبارێ. When the snow is being blown around in the wind کاتێ بەفر لەناو هەوادا بڵاو دەبێتەوە لەگەڵ بادا بڵاو دەبێتەوە. You can describe it as driving snow or swelling snow. بەم بارودۆخەکە بای دێت و بەفری لەگەڵە لە چیاکان و یان لە شوێنە بەرزەکانەوە دێنێ پێ دەڵێن چی driving snow or swelling snow. It can be wonderful to walk through fresh snow, powdery snow, newly fallen snow.
بەم سیانە دەگوترێتی کاتێک کە بەفر کەم باریەوە چێژێکی خۆشی هەیە تۆ لەسەر ئەم تازە بەفرباریەوە بڕۆی ڕێ بکەی. but not so nice to drive on it. بەڵام شتێکی باش نییە تۆ بە سیارە لێ بخری لەسەر ئەم بەفرە تازە باریوە لەوانەیە بخلیسی خۆ بە شتێکدا بدەی. So we clear the snow or plow the snow with vehicles to remove it from the roads. هەر بۆ ئێمە ژەم بەفرەخایەن دەکەینەوە بە سیارەی گەورە گەورە شۆفڵ و ئیدی گرێدەر و ئەم سارانی کە بەکاردێن بۆ خایەکردنەوەی بەفر. clear the snow plow the snow ئەمە واتە چی؟ خایەکردنەوەی بەفر. You can also do this manually. That's called shoveling the snow. تۆ دەشتوانی بەدەست بەفرخایەکەیتەوە بۆ نمونە لە گوندەکان کە سەربانەکانیان خایان دەکەنەوە بە دەرکەی خۆیان خایان دەکەنەوە بەدەست بەم باردۆخە بەچی بە بەفر ماڵ. shoveling the snow خایەکردنەوەی بەفر بەدەست. at the end of winter when temperatures rise. لە کۆتایی زستاندا کاتێکە بەفر لە کۆتایی زستاندا کاتێکە پلەکانی گەرما بەرز دەبنەوە. the snow melts. بەفر دەتوێتەوە. it turns into water and disappears. بەفرەکە دەتوێتەوە دەبێت بە ئاو دیار نامێنێت. snow flurries. بەفر کەم دەبارێت. driving snow swelling snow کاتێکە بەفرەکە بە هەوادا بڵاو دەبێتەوە بەیەکی دی و بەفری لەگەڵا. fresh snow powdery snow newly fallen snow ئەم سێواتە چی؟ بەفری تازە باری و. clear the snow plow the snow خایەکردنەوەی بەفر بە جیهاز بە سیارە و شت. shoveling the snow خایەکردنەوەی بەفر بەدەست. snow melts بەفرەکە چی دەبێت؟ دەتوێتەوە بەفر دەتوێتەوە. sometimes the weather is unusual for a particular time of year. هەندێک جار کەشووە لە وەختێکی ساڵدا لە زۆر نائاسایی و ناتەبیعیە. for example in the winter you might have a day that's unseasonably warm. بۆنە لە زستاندا ڕەنگە ڕۆژێک هەبێ زۆر گەرم بێ. بەم ڕۆژە دەڵێن چی کە زۆر گەرمە بێ دەڵێن unseasonably warm. and in the summer you might have a day that's unseasonably cool. ویان لە هاویندا ڕۆژێکە زۆر سارد بێ unseasonably cool. بۆیرە ئەم جۆرەمان نییە لە هاویندا ڕۆژێکی زۆر سارد بێ مەگەر لەبەر سپلیت. when the temperature reaches an extreme we call that a record high or a record low. کاتێکە پلەی گەرمی دەگاتە پلەیەکی دیاریکراو ئێمە پێی دەڵێن چی لە بارودۆخەدا یانەوە تا زۆر گەرمە یان زۆر نزمە یانەوە تا زۆر بەرزە. کە زۆر بەرزە پێی دەڵێن چی؟ record high بەرزترین پلەی تۆمارکرد پلەی گەرمە. ئۆ record low نزمترین پلەی تۆمارکرد یان نزمترین پلە. unseasonably warm ئەمە ڕۆژێکی زستان کە زۆر گەرم بێ ڕۆژێک لە زستاندا زۆر گەرم بێ. unseasonably cool ڕۆژێک لە هاویندا زۆر سارد بێ. record high بەرزترین پلەی تۆمارکرد. record low نزمترین پلە. Here are some alternative ways of saying the weather was good. ئەمانە چەند دانەیەکی بەدیلن بۆی کە بڵی کەشوهەوا خۆش بوو. کاتێک کەشوهەواکە خۆش بوو جەوەکەی خۆش بوو دەتوانین ئەم وشانە بەکاربێنین. you can say the weather was دەتوانی بڵێ جەوەکەی چۆن بوو کەشوهەواکە چۆن بوو beautiful lovely ideal superbe or perfect. کاتێک جەوەکەی خۆش بوو دەتوانین وشانە بەکاربێنی. to say the weather was bad you can say the weather was lousy miserable nasty
dreadful or terrible کاتێک کە جەوەکەی ناخۆش و بێتاقەت وەرزکەر بوو زۆر جەوەکەی ناخۆش بوو دەتوانین ئەم وشانە بەکاربێنی هەر سیامیکان بەکاربێنی یاسایە هەمویان بە مانای چی دێن ناخۆش جەوەکەی زۆر ناخۆش بوو. The weather was lousy. The weather was miserable. Beautiful, lovely, ideal, superb or perfect. ئەمانە کاتێک کە جەوەکەی خۆش بوو جەوەکەی خۆش بوو کە شوواکەی خۆش بە دەتوانین یەکێک لەم وشانە بوو بەکاربێنی. The weather was beautiful. Hey, how was the weather? And you may answer, oh, the weather was beautiful. The weather was lovely. کاتێک کەسە لێ دەپرسێت جەوەکەی چۆن بوو کە شوواکەی چۆن بوو تۆش دەتوانێت بڵێ ئەگەر کە شوواکەی خۆش بێت دەڵێ the weather was beautiful. The weather was lovely. Ideal. هەر سکامێکیان بێ ئاساییە ئەمانە هەمووی بەدیلن بۆچی شوێنگرەوەن بۆچی کە جەوەکەی خۆش بووە کە شوواکەی خۆش بووە. Lousy, miserable, nasty, dreadful or terrible ئەمانە کاتێک کە شوواکەی ناخۆش بووە دەتوانین بەکاریان بێنی. Other ways to describe the weather. چەند ڕێگایەکی تر بۆ وەسفکردنی کەشوهەوا. Gloomy, dismal weather. Gloomy weather, dismal weather واتە چی؟ Weather that's dark, rather rainy and depressing. کەشوهەوایە کە تاریکە و بارانیش دەبارێ. هەورێکی چڕی پێ و بارانە و تاریکە جەوەکەی. Muggy weather. Sultry weather. Weather that's very hot and humid or wet. ئەم دوانە واتە کەشوهەواکەی ساردە و شێدارە وا لەرەکە ئاراقە بکەی. Mild weather. Calm weather. Weather that's nice and not extreme. کەشوهەواکەی خۆشە و ئەوەندە خراپیش نییە. Harsh weather. Severe weather. Wild weather. Weather that's extreme and violent. کەشوهەواکەی زۆر ناخۆش و ئیزعاجە. Gloomy weather. Dismal weather واتە کەشوهەواکەی خۆش تاریکە و باراناویشە. Muggy weather. Sultry weather جەوەکەی گەرم بێت و شێدار بێ. Mild weather. Calm weather جەوێکە خۆشە ئەیبی نییە باشە. Harsh weather. Severe weather. Wild weather جەوێکە زۆر ناخۆش و نالەبار بێ. ئەمە وەڵامی پرسیارەکانی وانەی پێشوو هیوادارم لای خۆتان ئەنجامتان دابێت بۆی بزانن تا چەند وانەکەتان وەرگتووە. ئەمەشان چییە؟ کویزی ئەم وانەیەمانە هیوادارم لای خۆتان ئەنجامی دەم بۆی بزانن تاکوێ لەوانەکە گەیشتون ئەگەر باش نەگەشتون ئەنجامەکەتان باش نەبوو دووبارە بچن سەیریکەنەوە. ئەمەشان هەر هەماشتە لەگەڵ ئەم وانەیەدا کویزەکەیە. Thanks for watching. سپاس بۆ سەیری ئەم وانەش هیوادارم بەدڵتان بوو بێ سوودی خۆتان لێ وەرگرتوێ. گەر ئەم وانەیەتان بەدڵ بوو سوودتان لێ وەرگرت هیوادارم لای خۆتان بۆم سەبسکرایب بکەن و بڵای بکەنەوە تا زۆرترین کەس سوودمەند بێ. تاوانش کە بەخواتان دەسپێرم کاتی خۆش بۆ هەمووتان.